کەمال هەژاری هونەرمەندە، لەبەر تنۆکی باران بە فڵچە و بۆیە، ڕەنگاڵەیی گەڵا و سروشتە پاییزئاساکەی سەر چنار دەنەخشێنێت، وەک پشتگیرییەک بۆ ئەو بڕیارەی کە یانە و مەیخانەکانی لە گەڕەکی سەرچنار داخست. نە دایکمان ئەها بۆ ئێرە نە خوشکمان ئەها بۆ ئێرە دایکم خوا عەفوی کە هەتاکو مردیش نەیتوانی بێتەوە سەرچنار کە خۆمان لە سەرچنار ژیاوین کە خۆمان لە سەرچنار هەڵساوین و دانیشتوین هەر لە مناڵیەوە بەڵام ئەمڕۆ ئیتر هونەر و سەرچنار یەکیان گرتەوە ڕەنگ و سەرچنار یەکیان گرتەوە. 23 دیسەمبەر بە بڕیارێکی بافڵ تاڵەبانی سەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان مەیخانە و یانە شەوانەکانی گەڕەکی سەرچنار داخران و لە ڕاگەیەنراوێکیشدا ئاماژەی بەوە کرد کە ئەو شوێنە لەگەڵ بەها ئایینی و کۆمەڵایەتیەکان ناگونجێن بۆیە داخراون. بەشێک لە هاوڵاتیان داخستنی یانە و مەیخانەکان بە پێویست دەزانن و پێیانوایە لەگەڵ بەها کۆمەڵایەتیەکان یەکناگرێتەوە و دەڵێن بەهۆی ئەو شوێنانەوە بێ بەش بوون لە سەردان کردنی سەیرانگای سەرچنار کە بە یەکێک لە ڕەمزە جوان و دێرینەکانی سلێمانی دەناسرێت. من خۆم ماڵم لەو بەرەوەیە لە قلەرێ سێجاری وابوو کە ئەمیست بڕۆمەوە ڕووم ناهاو لەوێ لەگەڵ مناڵەکانمان بڕۆمە ڕۆشتم لە قلیاسانەوە ڕۆشتمەوە بۆ ماڵەوە لەبەرەوەی ویا پڕ بوو لە ئافرەت و شت خەڵکیان بانگ ئەکرد. وەڵاهی ئەمە زەرەری کۆمەڵایەتی زۆر زۆرە ئەوانەی کە هەبوو لەوێ زەرەری کۆمەڵایەتی زۆر بوو. ئەوە ئێستا کارێکی زۆر چاکیان کردو کە لایان بردووە. ئێمە زۆر بێزار بووین هەموو شەوێ ئێرە شەڕی تیا ئەکرێ کێشە مشکیلە هەیە هەتا بەیانی تەقە ئەکرێ شتە کرێ یەعنی نایەڵن کەس ئیسراحەت کە یەعنی بەڕاستی ئێستە سێ چوار ڕۆژە کپە. هاوکات جێبەجێکردنی ئەم بڕیارە کاردانەوەی پێچەوانەشی بەدوای خۆیدا هێنا و بەشێک لە ڕۆشنبیران و چالاکوانان و ڕۆژنامەنووسان و هاوڵاتیانیش ڕەخنەیان لە بڕیارەکە گرت. بە پێشێلکاری یاسایی و پێشێلی ئازادییەکان لە قەڵەمیان دا و پێیان وایە لەگەڵ نازناوی ڕۆشنبیری یەک ناگرێتەوە. لە بەرامبەردا کە تۆ سەرۆکی حیزبێک ئەم شوێنانە دادەخات ئەمە کارەساتە، ئەی ئیشی پارێزگار چیە؟ ئەی ئیشی قایمقام چیە؟ بەڵام کە ئێمە باسی ئازادی دەکەین، باسی شار دەکەین، باسی پایتەختی ڕۆشنبیری دەکەین، ئەم نازناو و لەقەبە گەورانەت لە خۆ ناوە، چۆن دەبێت ئاوها بێی؟ بە کوێرانە، بە بێ هیچ بنەمایەک، بە بێ هیچ بیرکردنەوەکی عەقڵانی، بە بێ هیچ پڕۆژەیەکی پێشوەختە، بە بێ هیچ بەدیلێک بێی ئەم شوێنانە دابخەی. ئەگەر بڕیارەکە بۆ هونەرمەند کەمال هەژار ئاشتکردنەوەی خەڵکی سلێمانی بێت بە سروشتی سەرچنار، بەڵام هێشتا لە دیدی بەشێکی زۆری هاوڵاتیان جێگەی مشتومڕە و پێیان وایە لە داهاتووش کاریگەری خراپ لەسەر کۆمەڵگا بەجێدەهێڵێت. سنوور کەریم، دەنگی ئەمەریکا، سلێمانی.